لە سەر 25 هەموو ساڵك لە جیهاندا یادی لەدایک بوونی حەزرەتی مەسیح دەکرێتەوە لە جیهانەوە عراق هاوشێوەی هەموو وڵاتان لەوێ یادی لەدایک بوونی حەزرەتی مەسیحەکەنەوە لە عراقیشدا لە هەرێمی کوردستان و لە هەرێمی کوردستانیش پارێزگاکانی هەولێر و دهۆک و سلێمانی و هەڵەبجە و سەرجەم شارەکانی تر ئەو شوێنانی کە زۆرترین مەسیحی و کەنیسەی تێدایە جیاوازەوە پەیامی ئەوان بەڵێ جیاواز لەوان ئەنی لە هەموو بۆنەکاندا بە تایبەتی ساڵانەکە لەم کەنیسەی ئێمە دەچینە ئێرە و ڕووماڵی دەکەین پەیامی ئەمان پەیامێکی ئاشتییە بۆ پێکەوە ژیان و ئێمە لە کەنیسەیەکی لەم کەنیسەدا لە سەرەتای دروستبوونی شەڕیدا ئەشەوە زۆرترین ئاوارەی خێزانی لێبوو بەڵێ ئەوانەی کە ئاوارە بووبوون خێزانە ئاوارەکانی شارەکانی خواری و عراق و شارەکانی تری هەرێمی کوردستان بە تایبەتی ئەوانەی کە نزیکە دەستی مۆسڵ ئەوانە بوون هاتبوونە ئێرە جا لێرە بەشێکی زۆری ئەو ئاوارانە لەو کەنیسانی سلێمانی چکەن سێ کەنیسە هەیە لێرە لە گەڕەکی چوارباخ و لە باڵێن لە سابونکەران و لە شوێنەکانی تریش من دەچمە لای بەڕێز ئەیمەن ئەزیز خەشەی کەنیسەی سەر ئەم کاتتان باش بە کورتی پەیامی ئێوە لەم ڕۆژەدا بەیانیتان باش پەیامی ئێمە بۆ ئەمڕۆ پەیامی ئاشتییە ئێمە دوعا ئەکەین بە بەردەوامی خوا ئەو ئاشتییە ببەخشە بە ئێمە بەخشە بە هەمووی زەویەکە نەک بەس بۆ کوردستان نەک بۆ بەس بۆ عێراق بەلکو بۆ هەمووی ژیان بۆ هەمووی وڵاتەکانی ژیان چونکە ئێستا ململانەی هەیە لە وڵاتەکان لە شارەکان ئێمە دوعاکەین با بەتەبایی با بە ئاشتی با بە تێگەیشتنی یەکتر بژین زۆر بە کورتی یەک پرسیاری تریشە لێکەم لە دوای ئەوەی کە دوێنێ شەو زەژنی یادی لەدایکبوونی حەزرەتی مەسیح لە هەموو جیهان دۆراوە لە هەرێمی کوردستان لە ناویشدا سلێمانی ئیمڕۆ زەژنەکەتان بە نوێش دەستی پێکرد و ئێستاش بە پێشوازی لە میوانەکان چی مەراسیمێکی تر دەکەن ئێمن وێژی جەژن خۆی دوێنێ ساعت هەر دەستمان پێکرد بەڵام ئەو خەڵکە کە ناتوانن شەو بێن بۆ کەنیسە ئێمەش نوێژی جەژن قوددەس ئەکەین ڕۆژی جەژن یانی وەکو چۆن ئەم بەیانییە کردوومانە بەرەو چووە ساعت هەشتی بەیانیش بەیانیش نوێژمان هەیە حتا شەشی مانگ هەمووی نوێژە بەڵام مراسیمەکە مراسیمی سەرەکەی جەژن دوێنێ شەو ساعت هەشت دەست پێکرد حتا ساعت دە و نیو کۆتایی پێهات ئەم کەنیسەی ئێوە تۆش وەکو قەشەیەک لەم کەنیسەیە لە ساڵی 2014 لە سەرلانی شەڕیدا ئەشا زۆرێکی لە ئاوارەکانی عراق و خواری و عراق و شارەکانی ترت لێرە جێگە کردەوە لەناو ئەم کەنیسەدا بە دەیان و سەدان خێزانی ئاوارەی تێدا بوون ئەمانە چوونەوە ماڵ و حاڵی خۆیان ئێوە بەشێکن لەو وانەی کە خێزانە مەسیحیەکان قوربانی دەستی تیرۆر و شەڕ و ئەو جەنگانن کەلیسا لە جیاندا 2014 یعنی ئەتوانم ئەڵێم خراپترین ساڵ بە مێژووی عێراق و کوردستان چونکە ئەو ئاوارە بوون ئەو سەدان و هەزاران خێزان کە دەرچوون لە ماڵ و حاڵ و خۆیان و هاتن بۆ هەرێمی کوردستان یان بۆ وڵاتەکانی دەروبەری ئەوانە بەتایبەت کەنیسە لێرە کەنیسەکەمان لە ماوەی یەک ساڵ زیاتر 2014 بۆ کۆتایی 2015 هەفتە عائلەمان هەبوو ئەژین لە ناو کەنیسە لە ناو قاعی خوارەوە بەرەوە ئێستا دەخوا بە زیاد بێ وەزعەکەیان تۆزێک گەرانەوە وەزعەکەیان تۆزێک باشترە زۆر سپاس خەشەی کەنیسەی ماری یوسف زۆر سپاس بۆ تۆ لە پشتمەوە ئەو میوانانن کە ئێستا پێشوازی لە با بڵێین بۆ هاتنی یادی لەدایک بوونی حەزرەتی مەسیح سەردانی کەنیسەی ماری یوسفیان کردووە و جیا لەوەش لێرە قەشەکانی سەرجەم کلێساکان هاتوونەتە ئێرە بۆ ئەوەی کە پێشوازی لە میوانەکان کەن من دەسمە شاری هەولێر و لەگەڵ هەژار ئەنوەر درێژە بە ڕووماڵی یادی لەدایک بوونی جەژنی حەزرەتی مەسیح دەدەم هەژار سڵاوت لێبێ ئەوەی لای ئێمە بوو پێشوازیکردن و لە میوانەکان لە شەوی ڕابردووە بە نوێژی جەژن و نوێژی قوددەس و ئەو ڕێو ڕەسمە ئاینیانەی یادی لەدایک بوون حەزرەتی مەسیح لە سلێمانی بەڕێوە چوون زانین لە هەولێر مەراسیمەکان بە تایبەت لە عێنکاوە چۆن بەڕێوە دەچێت